بەداخەوە ساڵانێکە دەوڵەتی تورکیا بە بیانووی جۆرا و جۆر هێرشەکاتە سەرخاچی هەرێمی کوردستان و تاکو ئێستاگە بگەڕینەوە بۆ ساڵانی ڕابردوو لە دەرەنجامی ئەو هەموو هێرشانەیە کە تورکیا کردوێتە سەر هەرێمی کوردستان نەیتوانیەوە دەرەنجامێکی ئەو تۆ بەدەست بێنێت جگە لەوەی کە هاوڵاتیانی سڤیل بووینە شەهید بووینە و دێهاتەکان وێران بووینە ڕەز و باغی هاوڵاتیان سوتاوە و لە ڕووی ئابووریشەوە تورکیا زیانێکی زۆری بەرکەوتووە بۆیە باشتر وایە لە جیاتی ئەوەی تورکیا هێرش بکاتە سەرخاچی هەرێمی کوردستان باشتر وایە بە نێوەنگیری هێزێکی نێودەوڵەتی دان بە مافەکانی گەلی کوردنێ لە باکووری کوردستان چونکە ئەزمموی ساڵانی ڕابردوودا ئەو حقەتەی سەلماندووە هەرچەند زوڵم و زۆر زیاتر بێ هەرچەند هێرش بەردەوامتر بێ کڵپەی شۆڕشی ڕزگاری خوازی گەلی کوردستان لە باکووری کوردستان زیاتر کڵپە ئاسێنێ و بە هیچ شێوەیەک بە ئەنجامی هێرش و ئۆپەراسیۆن ناتوانێت تورکیا دەرەنجامێک بەدەست بێنێ بۆیە ڕاگا ڕاستەکەەوەی بگەڕێتەوە سەر ڕێگای ئاشتی و دانوستان بۆ ئەوی هەم ئارامی و ئۆقرەی بە وڵاتەکەی خۆی دەستەرەکە هەم ئەو مەسروفەی کە لە هێرشەکانەکات لە ئاوادانکردنەوەی وڵات و خزمەتی هاوڵاتیان سەرفی بکە ئەمە ڕێگا ڕاست و دروستەکەیە بۆ ناوخۆی هەرێمی کوردستان بەداخەوە تاکو ئێستا ئەو هێرشانەی کە ئەکرێت سەر هەرێمی کوردستان نەحکومەتی عراقی لە ئاستی پێویستدا بووە و لە چوارچێوە هەرێمی کوردستان لە ئیدانەکردنێکەوە تێنەپەڕیە بۆیە پاراستنی سەروەری خاچی هەرێمی کوردستان کە بەشێکە لە چوارچێوە عراق لە ئەستۆی حکوومەتی عراقیدایە بۆ ئێمە داوا ئەکەین زەخت دەکەینەوە کە ئەبێ حکوومەتی عراقی سنوورێک بۆ هێرشانە دابنێ و پارێزگاری لە سەروەری خاچی عراقدا و ئەو بیانوانەی کە دەوڵەتی تورکیا هەیەی بۆ هێرشکردنە سەر هەرێمی کوردستان لە ڕاستیدا بیانووی منطقینین جگە لەوەی کە ئەبینین هاوڵاتیانی مەدەنی ئەبنە قوربانی و خۆشی زەرمەند دەبیت و لەسەر ئاسی حکوومەتی هەرێمی کوردستانش ئەبێ ئیدانەکردن لە چوارچێوەی بەیاننامە تێبپەڕێ بەڕاستی فشار و وشاری زیاتر بکە هەم لەسەر عراق هەم لەسەر کۆمەڵگای نێودەوڵەتی بۆ سنوورێک بۆ ئەم هێرشە و داژیکاریەدا بنێت.